ئاسایشی سلێمانی دوا مۆڵەتی بە باڵە جیاجیاکانی کۆمەڵە دا و دەبێت چۆڵی بکەن. ئەو کەمپە نوێیەی بۆ کۆمەڵە دیاریکراوە کوێیە و بۆچی نیگەرانن لە بڕیارەکە؟ ئەمڕۆ چوارشەممە 4ی ئەیلول وەفدێکی ئاسایشی سلێمانی سەردانی بارەگاکانی کۆمەڵەی کردووە و لە ڕێگای نامەیەکی فەرمییەوە داوایان لێکردوون کە هەتا 1ی دەی 2024 سەرجەم بارەگاکانیان لە زڕگوێز و زرگوێزەڵە چۆڵ بکەن. ئەم داوایەی ئاسایشی سلێمانی لە چوارچێوەی ئەو ڕێککەوتنە ئەمنییەدایە کە عێراق و ئێران بە بەشداری نوێنەرانی حکوومەتی هەرێم واژۆیان کردووە و سەرەتاکەشی دەگەڕێتەوە بۆ مانگی ئازاری 2023 کە دوای لێکتێگەیشتن زنجیرەیەک کۆبوونەوە لە تاران و بەغدا و هەرێم کرا و ڕێککەوتنەکە مۆر کرا. مانگی ڕابردووش وەفدێکی ڕاوێژکاری ئاسایشی عێراق بە فەرمی هاتنە سلێمانی و بە بەرپرسانی باڵەکانی کۆمەڵەیان ڕاگەیاند. کە دەبێت بچنە ئەو کەمپەوە کە بۆیان دیاری کراوە و بارەگاکانیان چۆڵ بکەن. هاوکات لە هەولێریش بارەگاکانی حیزبی دیموکرات لە قەڵای کۆیە چۆڵ کران. بەپێی ڕێکەوتنەکەی ئێران و عێراق و هەرێم دەبێت باڵەکانی کۆمەڵە بگوازرێنەوە کەمپ لە ناوچەی سورداش کە پێشتر ئاوارە سوریەکانی تێدا بووە و لە لایەن حکوومەتی عێراقەوە بڕیاری تێچووی نۆژەنکردنەوەی ئەو کەمپە دراوە. باڵەکانی کۆمەڵەی ئێران کاتی نیشتەجێبوونیان لە زڕگوێز و زرگوێزەڵە دەگەڕێتەوە بۆ هەشتاکانی سەدەی ڕابردوو. بەپێی زانیارییەکانی تیوار باڵەکانی کۆمەڵە لە باری گواستنەوەیانەوە بۆ سورداش داوای دەستەبەری ئەمن و ئاسایشی خۆیان دەکەن لە یەکیەتی و لە خودی بافڵ تاڵەبانی. هەروەها داوای ئەوە دەکەن کە بۆ چالاکی سیاسی نووسینگەیان لە شاری سلێمانیدا بمێنێت. ئەمە جگە لەوەی کە داوا دەکەن کەمپی سورداش بکرێتە بینای کۆنکرێتی کە ئێستا کابینەیە. پێشتریش بەرپرسێکی کۆمەڵە بە تیواری ڕاگەیاندبوو کە ئامادە نین بچنە ئەو کەمپانەوە، چونکە هەست بە ئاسایش و سەلامەتی ناکەن. کۆمەڵە کە نزیکەی زیاتر لە نیو سەدەیە لە زڕگوێز و زرگوێزەڵەن لە باشووری ڕۆژهەڵاتی سلێمانی، لەو دەیان ساڵەدا ملیۆنان دۆلاریان لە بارەگاکانیاندا خەرج کردووە. ئەمڕۆ یەکێتی نیشتمانی کوردستان وادەی چۆڵکردنی ئۆردوگاکانی کۆمەڵەی دیاری کرد. سەرلەبەیانی ئەمڕۆ چوارشەممە مەفرەزەیەکی ئاسایش سەردانی بارەگاکانی کۆمەڵەکانی کردووە و پێیان ڕاگەیاندوون، دوا مۆڵەت بۆ چۆڵکردنی کەمپەکان ڕۆژی 1ی دەی 2024 ە و تا ئەو وادەیە دەبێت بارەگاکانیان چۆڵ بکەن و نیشتەجێی کەمپی سوورداش بکرێن.